بۆجاری دووەم کۆماری ئیسلامی ئێران لە ڕێگەی بەنداوی کۆڵەسەوە لە ڕۆژهەڵاتی کوردستان دەستی کردەوە بە گلدانەوەی ئاوی زەی بچووک و بە هۆیشەوە مەترسی لەسەر ئاوی خواردنەوەی قەڵادزێ دروست کردووە و ئەمڕۆ نەتوانراوە ئاو دابەش بکرێت. ئەمە جگە لە زیان گەیاندن با کشتوکاڵ و سامانی ماسی و ئاژەڵداری لە سنوورەکەدا. ناتوانین پێشی بڵێن حکومەت، چونکە هەم لە خەمی نیشتیماندانە، هەر ڕۆژەی پارچێکی بە وڵاتێک دەفرۆشێ، هەم لە خەمی هاوڵاتیەکانی نیە. بانوا زۆر خەیران دەیان چەوسێنێتەوە، تەنانەت ئەو ڕکارگەشتەوەی بەخەم سامانی ئاژەڵیشەوە نیە، وەکو کەژمارێکی زار زۆر ماسی جیانیان لەدەستداوە. بۆیە داوا دەکەین لە خەڵکی پشدەرێ بەعام هەرچی داواکاریان لە هەر شوێنێک هەر بەرپرسێک دەبینێ، هەرچوو سەردانێکیان هەیە، داواکاری سەرەکیان دروستکردنی ئەم بەنداوانە بێت، چونکە بە دروستکردنی ئەم بەنداوانە ژیانی خەڵکی ڕزگار دەکەین و هەرگیز تووشی مەترسی کەم ئاوی نابنەوە. حکوومەت لە ئاسی خۆی دەزۆ زۆ کەم تەرخەم بووە بەرامبەر بووی کە دە ساڵ دەبێ ئێران هەموو خەڵک دەزانێت کە ئێران بەنداو دروست دەکات لەسەر ئەم ڕووبارە، و بۆی مەچینی بشکبوونی ئاوەکە لە ئارادا بوو. بەڵام حکوومەت بەرپرسانی حکوومەت حکوومەتی هەرێم لە ئاسە و مەسەلەیەدا زۆر کەم تەرخەمەوە، نە بە مۆزەعیش زۆر جددیوە نەگتووە. بۆیە ئەوە کارەساتەکەی هات، ئەوە ئێستا بۆمان دەیبینین کە دەبینین ئەوە کارەساتەکە ڕووی تێکردین. بەڵام ساڵای ئەوەش ئێمە پارە و مۆزۆ زۆر وروژێنراوە، لەگەڵ بەرپرسەکان زۆر کۆبوونەوە کرابووی کە چارەسەریشی بەپەلی بکرێت، بەڵام چارەسەر نەکرا. بۆیە حکوومەت و بەرپرسانی هەرێم زۆر زۆر کەم تەرخەم لە ئاسی ئەوە. پێما بە ئێران بەنداوی تریش دروست دەکات، ئەوزە کارەساتی گەورەیش ڕوودەدات. شاری قەڵادزێ نزیکەی 80,000 کەس دانیشتوانەکەیەتی و ڕۆژانە پێویستیان بە نزیکەی 25,000 مەتر سێگۆشە ئاو هەیە بۆ خواردنەوە کە لە ڕێگەی پرۆژەی ئاوی خاسەوە دابەش دەکرێت و لە ئێستادا بەهۆی دابەزینی ئاستی ئاوەکەوە نەتوانراوە لە شارەکە ئاو دابەش بکرێت. لای خۆیەوە قایمقامی قەزای پشدەر دەڵێت لە هەوڵی چارەسەرکردنی گرفتەکەدان لەسەر ئاستی بەشەری و لەسەر ئاستی ژینگەی و پەروەردەکردنی ماسی ڕاستی زیانی لێکەوتوتەوە. لەسەر ئاستی بەشەری وەکو باسم کرد، پرۆژەی ئاوی خاص کە لە سانەوەتی ئاوی خاص زیاتر لە لەوێ دابین دەکرێت، لەو پرۆژەوە دابین دەکرێت. لەبەرەوەی ئاستی ئاوەکە بە شێوەیەک دابەزیوە کە پرۆژەکە ئێستا کار ناکات. ئێمە لە بانیەوە لە هەوڵی بەردەوامدا دەبین بۆ ئەوەی ئاوەکە لەبەردەم پەمپەکانی پرۆژەکە کۆکەینەوە بۆی جاریشکە دەست بە پرۆژەکە دەست بەکار بکات. بەنداوی کۆڵەسە دەکەوێتە شاری سەردەش لە ڕۆژهەڵاتی کوردستان و لە سەر زێب چووک دروست کراوە و لە ساڵی ڕابردووەوە ئێران بەنداوەکەی خستووەتە کار و بەشێکی زۆری ئاوەکە گلدەداتەوە و بەو هۆیەوە گرفتی ئاوی خواردنەوەی لە شاری قەڵادزێ دروست کردووە. گرتنەوەی ئاوی زێب چووک لەلایەن ئێرانەوە و دروستکردنی مەترسی لەسەر سامانی ماسی و ئاوی خواردنەوە کشتوکاڵی پشدەر لە کاتێکدایە کە 10 ساڵە بڕیاری دروستکردنی دوو بەنداو لە سنووری پشدەردا دراوە و نەچوونەتە بواری جێبەجێکردنەوە. بە دروستکردنی یەکێک لەو بەنداوانە لە ئێستادا ئەو مەترسیەنە لەسەر ئاوی خواردنەوە، نە لەسەر کشتوکاڵ، نە لەسەر سامانی ماسی لە پشدەر دروست نەدەبوو. سابر عەبدوڵڵا کەێنێن، زێب چووک لە قەزای پشدەر.